والصلاة والسلام علی رسول اللە وعلی آله وصحبه ومن والاه. السلام علیکم ورحمة اللە. بەڕێزان خۆشحاڵم لە بەرنامەی ڕامان بێمەوە خزمەتتان بە مەبەستی ڕەزامەندی رب العالمین وە هیوادارم ئێوەی ئازیز سوودی لێ وەربگرن. اعوذ باللە من الشیطان الرجیم بسم اللە الرحمن الرحیم ومن شر حاسد اذا حسد. بەڵێ خۆشەویستان مەسەلەی حەسوودی زانایان دەفەرموون شەڕی ئەو کەسەی کەوا حەسوودە و زیانەکەی انما تقع اذا امضی حسده ئەو کاتە زیانەکە ڕوودەدا اذا حسد ومن شر حاسد اذا حسد کەواتە ئەگەر حەسوودی برد شەرت نییە هەموو کاتێک حەسوودی ببا حەسوودە بەڵام شەرت نییە هەموو کاتێک ئەو کاتێک کە ویستی حەسوودی ببا ئەو کاتە ئەگەر خوای گەورە ئیزنی لەسەر بی شەڕەکەی دەگاتە موقابیل ئیتر فإن عین الحسود قاتلە بەڕاستی جاری وا هەیە چاوپیسی وا هەیە فعلا بە وەکو پێغەمبەر صلی اللە علیە و سلم فإن العین حق العین حق بەڕاستی چاوپیس حەقە تەئسیراتی دیارە دەفەرمی ئەو کاتە جاری وا هەیە چاوپیس بە تەمەشاکردنێکی لەوانەیە موقابیلەکەی تووشی ئەوە بکا کەوا بیمرێنی طبعا بە ئیزنی خوای گەورە، وإذا لم يمض حسده ولم يتصرف بمقتضاه فشره ضعیف بەڵام ئەگەر وەک خوای دەفەرموێ اذا حسد ئەگەر نەیویست حەسوودی پێ ببا و بە پێداویستی حەسوودیەکەی هەڵسوکەوتی نەکرد لەو حاڵەتەی شەڕەکەی لاوازە کەواتە ئیلا مەگەر حەسوود بەو تەئسیرات کە نادڵ و دەروونی حەرەکە بکا یان قسەیەک یان کردەوەیەک بکا بیەوێ شەڕ بە مقابلەکەی بگەینی ئینجا وەک دەگوترێ والحسد اول ذنب عصی اللە عصی اللە به فی السماء یەکەم گوناهە کەوا لە ئاسمان عیسیانی خوای گەورەی پێکرا وە یەکەم گوناهیشە کە لەسەر زەویش عیسیانی پێکرا لۆیە لە ئاسمان فحسد ابلیس آدم گوناهی ئیبلیس لەوەیەوە سەری هەڵدا کە حەسوودی بە ئادەم برد لۆیە عیسیانی پەروەردگاری کرد کە ئەو حیوار و گفتوگۆیەش تیارە لە ئاسمان بوو وە هەروەها لەسەر ڕووی زەویش یەکەم کەس ئەوە بوو کەوا قابیل حەسوودی بە هابیلی برای برد و لە نەتیجەشدا کوشتی کە هەردووکیان کوڕی بابمان ئادەم بوون. ئیتر حەسوودی ئەسڵەکەی لەوەیەوە سەر هەڵدەگری بغض نعمة اللە علی المحسود ڕق لێبوونەوە لە نیعمەتی خوای گەورە بەو کەسەی کەوا ئەو دەیەوێ حەسوودی پێ ببا و تەمەنا بکا لەناوی ببا فالحاسد عدو النعم بەڕاستی حەسوود دوژمنی ناز و نیعمەتەکانە، وهذا الشر هو من نفس الحاسد وطبعها، بەڕاستی ئەو شەڕەش لە تەبیعەتی ئەو کەسەیە کەوا بەخۆی حەسوودە، شتێک نییە موکتەسەب بی بەدەستی هێناوی، لە ئەساسەوە ئەو کەسە بەخۆی حەسوودە و بەخۆی ئەو نەفسیەتە پیسەی هەیە، بخلاف السحر، لێردا جیاوازە لەگەڵ سحر، لەبەرئەوەی سحر موکتەسەبە، کەسێک دەیەوێت خۆی فێر بکاتن نەوەک بە تەبیعەتی خۆی ساحیر بیتن، و استعانە بالارواح الشیطانیە، ئەو کەسەی کە دەیەوێت سحر بکا دەیەوێت خۆی فێر بکا و داوای یارمەتی لە ئەرواحی شەیتانی دەکاتن، فلهذا واللە اعلم قرن فی السورە بین شر الحاسد و شر الساحر، لۆیە لە سورەتەکەدا خوای گەورە ئەو دوو شەڕەی لۆمان باس کردیە، شەڕی ساحر و شەڕی حاسد، لان الاستعاذە من شر هذین تعم کل شر، بەڕاستی خۆپەنادان لەو دوو شەڕەی واتە خۆپەنادانە لە هەموو شەڕێکی یەئتی من شیاطین الانس والجن، ئەو شەڕانە کەوا چ حەسوودیە چ سحرە لە شەیاتینی ئینس و جنەوە لە بۆمان دێ، فالحسد من شیاطین الانس والجن، کەواتە شەیتانی ئینسیش هەیە شەیتانی جنیش هەیە هەردووکیان حەسوودیان تێدایە، والسحر من النوعین، وە هەروها سحریش هەم لە ئینسەوە دەکرێ هەم لە جنەوە دەکرێ، حەسوودیش هەم لە ئینسەوە هەیە هەم لە جنەوە هەیە. بەڵێ یعم الحاسد من الجن والانس فان الشیطان وحزبه یحسدون المومنین علی ما آتاهم اللە من فضله بەڵێ شەیتان و حیزبی شەیتانیش حەسوودی بە ئیمانداران دەبەن بەو نیعمەتانەی کە خوای گەورە پێیانیان پێیانی بەخشیە و تەمەنا دەکەن خوای گەورە فەزلی خۆی لێیان وەربگریتە هەروەکو ئیبلیس حەسوودی بە بابمان ئادەم برد و هەروەها دوژمنی ذوریەت و نەوەی ئادەمیشە وەک خوای گەورە دەفەرمی ان الشیطان لکم عدو فاتخذوه عدوا، شەیتان دوژمنین گۆیە، واتە دوژمنی بابتان و دوژمنی نەوەی ئادەمیشە، دەی بە دوژمنی بزانن، خوای گەورە پەنامان دا. وصلی اللە وسلم علی نبینا محمد وعلی آله وصحبه اجمعین وآخر دعوانا ان الحمد للە رب العالمین.